ئەمان زمان بەدیهێنانی هەموو ئاواتەکانمانە زیاتر ئەو ئیشانەی کە خۆمان ئەیکەین حەزەکەین پیشانی خەڵك بین بزانی ژن تا چ ئاستێک دەسڕەنگینی هەیە بەڕادەیەك ئاستێکی باشی هەیە بۆ حوریات چکە لەو گوارەیە ئێستا ژن توانیەتی کە بێتە چاخانەیەکی ئاوا زۆر کەس هەیەڵێ چاخانەی پیاوانە بەزێ مەتوانیمانە کە بینێ ئێوە ئەو ڕێچکەمان شکانووە هاتوینێتە ناو ئەو شوێنانە ئیش بکەین ژنان کەڵێن شاری سلێمانی ڕاستە شاری سلێمانی هەرۆک و مەڵبەندی ڕۆشنبیری و هونەر و پایتەختی ڕۆشنبیریە بێگومان ڕۆشنبیر ئەوانەی ڕۆشنبیرن زیاتر ژنان مەجای ژنانیان یا ڕێگا بە ژنانێن ئیش بکەن بۆ ژنەکانیش لێرە بێرترن ئەتوانن کار و ئیشی خۆیان بکەن زۆر بە چالاکان و بە دڵنیایەوە ئێرە زۆر لە شارەکانی تر زیاتر ژنانیان ئیش بکەن ئێمە وەکو ژنان من بەش بە حاڵی خۆم هیچ فەرقێکم نییە لەگەڵ پیاوە ئەوە بە دڵنیایەوە چکەم نیژووکو براکەم هاوسەرەکەم کارەکەم وەکوان ئیشەکەم شان بەشانیوان ئیتر ئێمەی ژنان بۆ دەنگمان نەبێ بۆ ئیشمانێ بۆ ڕنگمان نەبێ ئەمێ شوێنە چایخانەی پیاوانە حەزمان کرد من بەش بە حاڵی خۆم خۆم لێرەوە ڕۆشتم حەزمەکە ڕۆژێ بێمە ئێرە Thank you.